ئەگەر کاوە وای وتبێ خۆی شێت و کەرە. ئەوە هەڵۆ کردوێتی، ئەوە هەڵۆیە. ئەمە من نازانم ئەگەر ئەمە تیوان کردبێتی یان نا، بەس هەڵۆ لەسەر ئەوە هیچ نییە، هەڵۆ هەر فشەکردنێکە ئەیکا. ئەوە ئەگەر تۆزێک شەرافمەندێتی و کەرامەتت تیا بوایە، ئەگەر هەڵۆ قسەی لەسەر من کردووە و زیندانی نەچەشتووە، ئەگەر عاسی یاخود یاخی پیاوێکی خوێڕیە و غەبیە و یەشتا هیچ شتێکی نەبینیوە، غەبین ئەمە باشە من کاوەیش ئەگەر بە قسەم بکات ئەچێت لەگەڵ هەڵۆیە هەردووکیان دانیشن لە خزمەتی مامۆستا عەبدوللەتیفا دانیشن بۆ ئەوەی فێری دەرس و دەور ببن لای ئەوە شتێک بزانن. وتم جوابێ بنێرە بۆ کاوە پێی بڵێ لە قسەکەی پەشیمان ئەبێت وەکو موسڵمانێک ئەو قسانەی هین بوایە جوابتان بۆ نارد وی قسەی لەسەر نەکەین ئەگەر پەشیمان ببێتەوە وتمان قسەی لەسەر ناکەین بەس دیارە پەشیمان نەبۆتەوە چونکە من حەزم بە دەمێ دەمێ نیە لەگەڵ موسڵمانە ئیقامە حوجەمان لەسەر کرد چی بە تۆ وت؟ بەڵێ من پەیامەکەم پێ گەیاند وتم پەیامی خێری کاک ماکوانم پێیە بەڵام ڕەتی کردەوە هیچ پەیامێک لەم وەربگری. باش کەواتە با تەوەکەل بەخوای گەورە قسەی لەسەر ئەکەین و جواب ئەیینەوە باش چونکە خوا جزای خێری ئەو هیچ و پوچە باتەوە ئەو یاخیەکە ئەوەی کە ناومان ناوە بارگیرەکە ئەوە کە یاخی بوو ئیشێکی زۆر باشی کرد کە مامۆستاکانی خۆی ئاشکرا کرد هەڵۆ و کاوە بەڵێ فەرموو بەردەوام. مامۆستا کرێکار لە ڕێگەی کاک ئاواتەوە پەیوەندی پێوە کردم و وەختە لەوێ وتی کاکە گیان کەسێک هەیە ناوی کاوەیە گیراوە بچۆن بۆ لای سەردانێکی بکەن و دڵنەوایی بکەن و ئیحترامی بگرن و دیارە کەسێکی باش ئەو وەختەیش ژوورێکمان هەبوو ئێمە ژووری پاڵتۆک ئەم ئەبو سوهەیبە مورتەدەکە من ئیسە پێ خۆی ناو ناو محەمەد ساڵح ئەو ئەدمینی بوو. و کەی و بە فەزڵی خوای گەورە جیادەکەمان بردۆتە پێشەوە منیش بە کاک ئاواتم وت وتم کاک ئاوات ئەگەر ئەزانن ئەم کەسەش وەکو ئەوانە وایە با نەچین بۆ لای وتی نا کاکە ئەمە کەسێکی بەڕێزە و کەسێکی باشە وتم باشە با بچین بۆ لای ئەلا المهم چوین بۆ لای چایەکمان خوارد لە ماڵەکە و دۆستێکی ترمان بۆ برد بە هەدیە ئەم کاوەیە کە تۆ ئێستا منی تەکفیر کردووە قسەکەی من لێرە ئەوە نییە چوین بۆ لای و چیمان کردووە ئەوە کە ئیشی خۆی بوو بەس پێی بڵێم ئەخر پیاوی شەریف ئەگەر تۆزێک شەرافمەندێتی و کەرامەتت تیا بوایە، ئەگەر هەڵۆ قسەی لەسەر من کردووە و زیندانی نەچەشتووە، ئەگەر عاسی یاخود یاخی پیاوێکی خوێڕیە و غەبیە و یەشتا هیچ شتێکی نەبینیوە، خۆ تۆ زیندانە بینی، خۆ تۆ لە ماڵ و تاک لە قاچا بوو، ئەزانی کە هاتمە ماڵەکەیشتەوە نەدەوێرا تەلەفونێ بکەی، تەلەفونەکەی خۆمم بۆ دەرهێنا، وتم کاک کاوە تۆ تەلەفون بکە ئەگەر شتێک بوو بڵێ ماکوان بە زۆر ئەمەی پێ کردووم با لەسەر من بکەوێ، وتی نە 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 تەلەفون ناکەم. قسەکان ئەوانە نیە من پیاوەتی پێ بفرۆشم بەڵام ئەو قسانەی کە ئێستا ئەیەوێ تەکفیر مەکا لەسەری ئێ پێی بڵێن نا نەجیبی خوێڕی کاوە تەبعەن کاوە مەبەستمە باشە پێ بوتان وتایە نا نەجیبی خوێڕی ماکوان 2015 ئەم قسەی بەرامبەر ئەو مولحیدانە کرد 2017 ئەوە پێم وابێ باشە هەر چەنێکە هەچ کاتێکە باشە من خۆم لە دەرەوە بووم ئەو کاتە بۆ نەهاتی ڕووبەڕوو ئێستا بۆ ڕووبەڕوو بم کەواتە ئەوە ویستم هەر وەکو پێشەکیەک ئەوەی پێ بگەیەنم کە نەجابەت و پیاوەتی تیا نییە گەر تیایا بوایە پەلەی نەئەکرد یا خۆم هاتمە دەرۆ یا ئەگەر پیاو بوایە ئەو کاتە قسەی ئەکرد بەڵام دیارە کاوە جاهیلە جەهلی مورەکەزیشی هەیە جا سەیری ئەو نا نەجیبە کە ئەڵێ لە دوو حاڵەت بەدەر نییە یا ئەوەتا ماکوان جاهیلە و نایزانێ یا ئەوەتا ئەیزانێ و کافرە ئەی باشە نا نەجیبی خوێن پێتان بوتایە وەڵای خەجاڵەتی دنیا و قیامەت وەڵڵا خەجاڵەتی دنیا و قیامەت بێ خەجاڵەتی دنیا و قیامەت بێ خوای گەورە ڕسوای بکات لە داوای لێکەم بە ناوە جوانەکانی خۆی ڕسوای بکات لەسەر ئەو درۆیە و بوتانەی بە دەمی منەوەی کرد. پاشان جوابتان بۆ ناردووە کە ماکوان ئەڵێ تکایە تکایە بچێتەوە جارێکی تر بڕیاری لەسەر با گوێی نەگرتووە ئەم پیاوە پیاوێکی جاهیل و دوو لڕیت و سەفیه و خوێڕیە و خۆ بەزلزانە ئەیەوێ بەس قسە و بۆیە ئاواش لەسەری دائەبەزن چونکە چاوەڕێمان کرد کە جوابی لێ وەربگرین بەس دیار بوو هەر حەزی بە خۆبایان تەبعەن ئەمە کاوە هەر عەقڵی پێی ناچێ چونکە تەخەسوسی ئەو نیە تەخەسوسی من تێگەی پێوتێ بەڵام کاوە و ئەمسالی کاوە لەژێر داری جازبیەتەکە دانەڵێ سێوەکە شیرینە بەخوا خۆش بوو عەقڵی بە دنیا ناچێ. ئێ قورعان چوار پێ نەمانە. ئێ خوا ئاگادارە سوێن بۆ خوایە کە سوێنی پێ ئەخۆم خوای بەو خوای کە عادل نیە لەسەر زەویە عەدلی لەسەر زەویا نیە و حیکمەتی لەسەر زەویا هەیە چوارپێن تێناگەن باشە با من پرسیارێ لە تۆ بکەم کاک بەڵێ. بەشکم ئەوان تێبگەن خوا بکا بەشکم تێبگەن ئەم چوارپێیانە. ئەمانە ئەمانە مولحیدن بە ئەسما و سیفاتی خوای متعال کاوە و هەڵۆ و ئەوانەی کە خەڵک تەکفیر ئەکەن ئەمانە پێیان ئەوترێ مولحید حەتا خوای گەورە بە مولحید ناوی بردوون لە بەرامبەر ئەسما و سیفاتە. چونکە ئەسما و سیفات نازانن چی خۆ تۆ لیان دین مەکە کە قسەی زلەکەن و تەوحید و ئەو شتانە هیچ شتێک نازانن پڕیان بە جمهوریەوە نییە بۆ معلوماتێ ئەمانە کەرامەتیان نییە تۆ سەیریان مەکە ڕیش درێژەکەن ئەوەندەی کە ڕیش درێژە واللە ڕیشیان بتاشن باشترە بۆی حەیای ئیسلامیش نەبەن هەرچەند حەیای ئیسلام ناچێ بەڵام مەبەستم ئەوەیە حەیای ئیسلام حەیای خۆیشیان بە ئیسلامەوە نەبەن چونکە ئەمانە دەعوا ئەکەن بە حساب واللە بچنە ڕیشیان بتاشن کورە ئەمانە دینیان ناشرین کردووە کورە ئەمانە جاهیلن جاهیل برا عەزیزەکەی من. تەبعەن من وازیش لێ نایەنم و وازیش لەوان نایەنم من داوا لە تۆ ئەکەم بۆدکاستێک شتێک ئامادە بکە ئێستا کە ئەوانە ڕاکێشیتە ناوی من زۆرم نەماوە ئیشەڵا هەر بەرم قابیلە بۆ کوێ ئەچی تێگەی ئەوە زانی بۆچی ئەو عەمتیە خوێڕیە ئەو یاخیە خوێڕیە چوو ئەم دوو مامۆستایەی خۆیشی هێنا وەکو پێم وتی خوا جزای خێری باتۆ کە چۆ هێناوێتی ئەوە بۆ ئەوەی نیە بانگی نەکەم ڕۆژێ لە ڕۆژان بڵێم بۆچی ئەم قسانەو کردووە لەسەر عەقیدە و لەسەر مەسایلی فتوا و تەکفیر کردن بەڵام من هەر وازی لێ نایەنم. بەخوا لەسەر تەوحید لەسەر فتوا و ئەحکام هەر ئەبێ بێت قسەی لەگەڵا بکەم تاکو ڕسوای بکەم جاری تر جورئەت نەکا بەرامبەر بە خەڵکی قسە بکات و خەڵک تەکفیر بکات بەڵام ئەوەی سە کاوە ئەوانی هێناوە من ئەوم زۆر بەلاوە موهیمە کە قسە لەسەر هەموان ئەکەین جارێ با کاوە بڕوا قسەکان جوابی هەموان بەینەوە ئەنجا دوای ئەوە ئەبێ کۆڕێک ساز بکەی لەگەڵ ئەمانە بیانهێنی بۆ ئەوەی کەرامەتیان بشکێنی کە کەرامەتیشمان شکاندن بۆی خەڵک شوێنیان نەکەوێ چونکە ئەمانە کەرامەتیان نیە تەکفیری خەڵک ئەکەن خەڵکێک کە بتوانێ بە ئارەزوی خۆی تەکفیری خەڵک بکا هیچ شتێکی لەبارا نیە. تێگەی برا عەزیزەکەی من. کاک بەرزان ئەو قسەی ئەو قسەی ئەوانە ئەوان درۆزن و هیچ و پوچن. نە کاوەیش و نە یاخیش و ئەوانیش نایزانن بە گەنم ئەپێورێ. ئێ قەسەم بە لا الە الا اللە نە یاخی ئەیزانێ نە کاوەش ئەیزانێ. بڵێ بۆ؟ بۆ؟ وەتەی هەم خوا خەجاڵەتی دنیا و قیامەتیان بکا کە ئەو درۆ بە دەمی مرۆڤ ئەکەن. یانی باوکی یەکەم کەس بووم ڕەخنەم لێ گرتووە ئەی کاوە فشەکەر ئەو وەختە بۆ نەهاو قسەیەکە لەسەر موسڵمان. بەڵێ. زانست و زانیاری هەرگیزاو هەرگیز ڕاست نیە بەقەدەر قورئان و سوننەت. وەک پێشم وابێ ئەم قسەیە نە لە ترسا ئەیکەم و نە لە ترسی کاوەی کەم نە لە ترسی کەسێ ئەیکەم بەڵام لە ترسی خوای گەورەی کەم نام 100% وایە بیروباوەڕی خۆشمە. بەڵێ فەرموو. بەخوا کەرن دوو لە ڕووی جەنابە گەر وایان وتبێ. بەڵێ. بەڵێ. کورە واللە کاوە ماسۆنی کورە واللە ئەمانە ماسۆنین کە ناوێرێ کەسێک دەربکەوێ یەکسەر تەکفیرێکن ئەمانە لە لە مەشروعی یەهودیا و ماسۆنیەتن. ئەگەر ماسۆنیەت نەبوو چۆن تەکفیری خەڵک ئەکەن برا عەزیزەکەی. باش. ئەمانە چوارپێن نازانن جیاکردنەوەی عەلمانیەت چیە لەگەڵ لائیکیە. لە وڵاتی ئێمە دەوڵەتی عەلمانیەت نیە کەسێک نیە بە ناوی ئاینەوە حوکم بکا حەتا لە سەردەمی پێغەمبەر حەتا ئیسلام ئەمەی پێویست نیە لە سەردەمی ئەبوبەکری سدیقا ڕەزامەندی خوای لێ بێ ئەبوبەکری سدیق پیاوی ئاینی نەبوو. ماکوان بنارێکی جوانی شاخێکی جوان لە لای جوانڕۆوە شاخێکی گەورە و بەرزی کوردستانە هیچ کێشەیەکی تیا نیە خۆ ناوی یاخی نیە تاکو بەڵێ هینی لێ بکەن. کاک ماکوان ناوی یاخیت وەسف کرد لە جاری ڕابردوو بەس ئێستا دەمەوێ ناوی کاوەمان بۆ وەسف کەی. کاوە ناوێکی مشریکە هەر کاوە چونکە وا ئەڵێ الجزاء من جنس العمل. ئەوە دەمەوێ بیزانێم کاوە مشریک بۆیە وایشی پێ بڵێم بزانم مشریکە بەڵێ کاوەی کوردی خۆی ناو بنێ برنجی کوردی باشترە تا کاوە ئەوە بۆیە واشی پێ ئەڵێم بۆ ئەوەی خۆی زۆر بە موهیم و عاقڵ ئەزانێ بۆی بزانێ کە چەنە کەپشتەیە کە چەنە لاوازە. یانی ئەو ئاگای لە ناوەکەی خۆی نییە کە ڕەمزی شرکە هاتە خەڵک تەکفیرەکا وانە؟ بەڵێ. کاک مۆسیقا حەلالە و کاک ماکوان حەرامی کردووە باش کاک ماکوان بۆچی حەرام حەلالەکەی ئایا بەمە کافر نابی فەرموو. وەرە برا عەزیزەکەی من وەڵای ئەوانە کەرن بە قورعان زۆر کەرن من ڕێز و حورمەتم هەیە بۆ ئەو کەسانەی کە ئەڵێن حەرامە من حەڵاڵ و حەرام ناکەم من خۆی قسەکەیش ئاوا هاتە برا عەزیز ئەمانە چوار ئەوە ئەوە هەڵۆ هەڵۆ کردوێتی ئەوە هەڵۆیە ئەمە من نازانم مەگەر ئەمە تیوان کردبێتی یان نا بەس هەڵۆش هەڵۆ لەسەر ئەوە خۆی هی مامۆستا کە ئەوان بەخیرن برا عەزیز ئەوان ئەوان هیچ نین. ئەوانە من بۆیە ناوم ناون جاهیل و چوارپێ لەبەرئەوە بی خەڵک بیان ناسێ وە من خۆ من نەهاتووم لەبەر خاتری ئەوانەی جوابم بەڵام من ئەمەوێ جەهالەتی ئەوان بسەلمێنم. مەمنونیان بە پێڵاوەکانی جەنابت و بە پێڵاوەکانی سوڵتانی کوڕێ ئەگەر هەر شتێک بوو کۆی کەرەوە من سەری مانگ و سەری مانگ وەکو معاش بۆیان دەرەچم و هەموو شتێکیان ئەخەمە بەردەم باشە برا باشە کاک ماکوان. ئەڵا وەکە دوو گەڕی تۆش درۆیەکە خوا خەجاڵەتی دنیا و قیامەتیان بکا ئەو وەختە لە کوێ بوو ئەم یاخی و میاخی و نازانم ئەم کاوەیە ئەوان لە کوێ بوون بۆ قسەیان ناکرد. پرسین کێ بوون کوان ئەی کوا ئێستا ئەمانە چین ئەم فشەکەرانە هاتوون ئەم عەبە شەکەنانە کێ بوو قسەی لەسەر ئەوانە کرد ئەمانە فشەکەرن بەدوای هەنجەت و بیانوو ئەکەن. کورە برا عەزیزەکەی من تەکفیری ئەبو حەسەنی ئەشعەری ئەکا ئەڵێ ئەوەی ئەشعەریە کافرە کورە ئەمانە چوارپێن. دەڵێن کورە کەرێتی ئەوان کوفری من نیە و کەرێتی ئەوانە حەو برا. من قسەی ئەوان ئاڕاستە ئەکەم. بێت ئەحکامت لەسەر نامێنێ ئەگەر کاوە وای وتبێ خۆی شێت و کەرە. نە کاوە نە یاخی نە هەڵۆ ناتوانن شتێک بێنن کە زەمی عەقڵ بکا. هیچ نیە هەڵۆ هەر فشەکردنێکە ئەیکا. ئەوە قسەکە ئاوایە ئیتر ئەو بەکاری ئەهێنێت تۆ لە چوێنێکی ترا لە جێگایەکی ترا تۆ لە ڕووی تۆ هەردوو چاوی دەری بەڵام. ئەزانی چی ئەمانە چوارپێن ئەخر من نازانم قسە چۆن بکەم ئەی هاوار تەکفیری خەڵک ئەکەن ئەخر باش چۆن تو تەکفیری من ئەکەی. غەبین ئەمە باشە من کاوەیش ئەگەر بە قسەم بکات ئەچێت لەگەڵ هەڵۆیە هەردووکیان دانیشن لە خزمەتی مامۆستا عەبدوللەتیفا دانیشن بۆ ئەوەی فێری دەرس و دەور ببن لەلای ئەوە شتێک بزانن تێگەی عەبدوللەتیف مامۆستا عەبدوللەتیفی سلێمانی ئەڵێم چونکە پیاوێکی عالمە پیاوێکی گەورەیە ئەگەر قبوڵیان بکات ئەم دوانە قبوڵ بکات بە تەلەبە شتێکی زۆر باشە ئەگەر وەریان بگرێ تۆزێ فێری عەقڵ ببن لەلای تێگەی.